کۆمەڵێک وشە و ڕستەی تایبەت بە هەنگوین. ئەسەل، ئەسەل، هەنگوین. زەمبورێ ئەسەل، زەمبورێ ئەسەل، هەنگ. شانێ ئەسەل، شانێ ئەسەل، شانەی هەنگوین. زەمبورێ ئەسەل نیشانزادێ، زەمبورێ ئەسەل نیشانزادێ، هەنگ پێوەی دام. این عسل پر از شکره، این عسل پر از شکره، ئەم هەنگوینە پڕی شەکرە. این عسل قیمتش چنده، این عسل قیمتش چنده، ئەم هەنگوینە نرخی چەندە. عسل اصل دارین، عسل اصل دارین، هەنگوینی ئەسڵیتان هەیە؟ خەیلی گێرونێ، خەیلی گێرونێ، زۆر گرانە. مزه شکر میده، مزه شکر میده، طعمی شکرەیە. این عسل کجاست، این عسل کجاست، ئەمە هەنگوینی کوێیە؟ عسل خودمی، عسل خودمی، هەنگوینی خۆمی. عسلم، عسلم، هەنگوینەکەم. ماه عسل، ماه عسل، مانگی هەنگوینی. تکایە پێشنیارەکانتان لە کۆمنت بنووسن. بە هیوایی سوودبینین.